دەی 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 دۆستی من زار و بارە، بۆ تا دەگرم ساریارە. دۆستی من زار و بارە، بۆ تا دەگرم ساریارە. ئێک بۆ دۆست و هەڤاڵە، ئێک بۆ کەیف و سەیرانە. کەس وەک من حەشتت ناکا، ئەگەر بگری سەد یارە. کەس وەک من حەشتت ناکا، ئەگەر بگری سەد یارە. یارمندی تو گرکا تاشین بردان قرکا، دستی مل سر تشتوکا، دستی مل سر تشتوکا. ها ور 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 دی ور ور ور، ها ور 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 دی ور ور، یالله ور گلو زره. ها ور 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 دی ور ور ور، ها ور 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 دی ور ور، یالله ور گلو زر. ها ور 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 دی ور ور ور، ها ور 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 دی ور ور، یالله ور گلو زر. دل من دای جو دای خنجر، دل من دای جو دای خنجر، سینگه دست بیو دفتر، سینگه دست بیو دفتر. داوی من قلم الزر، داوی من قلم الزر. ها ور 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 دی ور ور، یالله ور گلو زر. جان دەی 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 هەیوالێ بدگچکۆکە، دەمزبی خەڵخاڵۆکە. هەیوالێ بدگچکۆکە، دەمزبی خەڵخاڵۆکە. کەس وەک من حەشتت ناکا، ئەگەر بگری سەد یارە. کەس وەک من حەشتت ناکا، ئەگەر بگری سەد یارە. یارمێندی و مێندی و مێندی توودگەر من سەر بێلێندی. یارمێندی و مێندی و مێندی توودگەر من سەر بێلێندی. خەمەلا یارا من جوانە، لێ دێت گراسی کوردی. خەمەلا یارا من جوانە، لێ دێت گراسی کوردی. ئای بەخێر بێنەوە. جا با سڵاوی خۆم لە بینەران بکەم. ئەو کامێرەی منە ڕووپا گروپ. سڵاوتان لەبێ خۆشەویستانم کاتەوە، هەموو کاتێکتان باش و ئێوارەتان باش. داڵقەیەکی تر لەگەڵ سێ میوانی زۆر زۆر تایبەت و ڕوحسوک و شیرین و لە دڵا تر هەنگوین ڕەنگین. ئافەرین، یارمەتی دەمزانە بەم زوان دەبێت پێشکەشکە کە ئەمڕۆ لە پرۆگرامی خۆم و خۆت میوانن. اینجا دەمەوێت لە ladies first ەوە دەست پێ بکەم. خاتوو هندرێن، یاخوا بەخێر بێ. چۆنی ئەحواڵت؟ زۆر زۆر سپاس. کاکە حەمەی شەیدا چۆنی؟ باشی بەخێر بێ. لەگەڵ جەنابت و کاکە سیپان و قوربانت. زۆر سپاس. منیش خۆشحاڵم لەگەڵ ئێوە دانیشتم. سیپانێ من. هەی دلێ عەزیزی سۆران، چاوەتەمان باشی ئەحواڵت؟ حەبیبی. ماشەڵڵا سمێڵی. ئەها خۆشی سمێڵی. ئەوە چیسە؟ ئەوە چییە؟ ئەوە چییە؟ ئێ سیپان، جارە پێشەم وشێک با لە قاتەکەتەوە دەست پێ بکەم. قاتەکە ئەو قاتە ئەمن ڕا. ئەو قاتە لە چێ بە قەرز وەرگرتیە؟ وەڵای لە ئامۆزەمان بەخۆم بە حەیاتی یەکەم جارە هەتا ئێستا شەوە پێت دەرێم سەرەتای بەرنامەی با بڕۆم جلم لە ناو سارە بکەمێ. نانا شتیوانە. لێم نایە. شتیوانە. ئەجە پێوە ناگرە. ماشەڵڵا چەند جوانە خۆشەویستان، دەڵێ دایکی گۆڕیوێتی. سیپان باشە بۆ جلی کوردی لەبەر ناکەی؟ وەڵای یەک زەعیفم دوش لێم نایە. یو فەقیرە روش زەعیفە. ئەخە باڵای هەیە. ئەم کورتم. ناخۆ ئاڵتونیش بچووکە بەس سەر جوانە و. ئێوەیە بەس سۆران لێم نایە چ بکەم. لێت نایە؟ یعنی هیچ قاتێکی کوردی نییە لە ماڵێ؟ بەخوای نیمە. یەکەم جارە، یەکەم جارە نارێم وا یەکەم جارە لەبەرم کردیە. ماشەڵڵا چەند جوانە. دیاری خۆی نەخۆشەویستان بە قەرزی وەرگرتووە بە $100. نا نا. کاکە حەمە دەست خۆش، جوانە قاتەکە بەڕاستی. وەڵای ئەمن ماوەیەکە بینم باشە لەگەڵ قاتی کوردی. دەخل لێت دێ. زۆر سپاس. لێت دێ. ئەوە هیچ هندرێنیش ماشەڵڵا. چەند دەست جلی کوردی تێ؟ ئۆ گەلەکە. چەند ئۆ. گەلەکە یانی. چەندە گەلەکە مەسەلەن؟ خودی نای حەسێب من حساب بەس حدودی. حدودی؟ هەگەر بەس یعنی تەقم بێت؟ یعنی تقریبا ئەتبیژم. من 25 بەس ئەوەیە یعنی تەن حالێ خۆیان بەس یدنێ ئەوانە تیادینە. ماشەڵڵا ماشەڵڵا ئەی یعنی کەسێکی ئەوە نی بە سۆرانی دەڵێن ڕەزیل نییە یعنی هەر کەس پێت بڵێ مسەنگە داوای قاتێکی لێ بکە قات جلی کوردی دەی دەی؟ خۆ دەی ببە بلا بۆ وی بیتە خلاص. واللە. ئەمن یەک جاری دلبەر کەم خلاص یان دڵم جەنە. ماشەڵڵا دڵی ئەو هەندرێنێ دڵی جیفای منە هیچ دەدەن. پێم خۆشە وڕۆ پرۆگرامێکی زۆر زۆر تایبەت و جیاواز دروست بکەین ئینجا خۆشەویستان سێ گۆرانی بێژ داوەت کردووە یەک لە یەکتر سینگڵتر. ئەرێ وەڵا تەشتۆ زۆنی سۆران تەشتۆ زۆنی. خۆ دەمێ کەشفتان کەم ئیفادەتان لێ وەرگرم. سینگڵی؟ سینگڵی. ئەرێ وەڵا. سینگڵی؟ بە هەموو شێوەیەک. تۆ سەرۆکی سینگڵەکانی بە خەڵک دەڵێ ژن نێنن. نابێ ژن بێنن. باشە بۆ بە سینگڵەکانت هەڵگرتووە بۆ هیچ لەوان بیر لەوانەش ناکەیەوە کە بەتانەکانیان دوو نەفەرن. نا نا بۆ ئەوەشم گوتووە. کوا؟ سینگڵ نیمە و ژن دێنم و ژن ناهێنم و هەموو مەوزوعێک ئێستا خۆت یەکلایی کەوە. سینگڵم. حالیان سینگڵی؟ سینگڵم. ئەی سیپان تۆ؟ ئەرێ وەڵا منیش سینگڵم. خۆ؟ ئەرێ بەخوای. هەر هیچ؟ وەڵا لێ دەگەڕێم. نییە. لە کوێ دەگەڕێی؟ وەڵا نازانم. ئەزم تشتێکی دگەڕێم نییە. باشە. هەندرێن تۆ هەر ئەوە نزیکیم نەبە. دڵە نزیکیم نەبە. سەرەتا هەر نکێ ئەوە دلەوە. دڵە؟ نا یعنی منینە. هیچ؟ هەرە هینان. من نازانم باوەڕ ناکەم. بۆ؟ وەڵا نازانم چاوت دڵە هەمە. چاو یعنی هەیە. ها؟ چاو یعنی هەیە. یعنی دیارە وانی کە مەسەلەن هەیە. هەبیت بەلکی بەلکی نابیتش. ئێستا خۆت یەکلایی کەوە. باشە ئیشاڵڵا هەر کەسێک بێ هەبێ و نەبێ ئەوە شەرتی قەناعەتی خۆتانە لەگەڵ هەر کەسێکیش بن ئیشاڵڵا سەرکەوتوو. خودێ نینە ئەوە تەمەکرەک چی تەمەکرە فلیم نینەوی؟ والله هەیە. نینە نینە. باشە کاکە نینە بەڵێ خۆشەویستان هەندرێن بێ کە پڵا سینگڵە زەواج ناکا هیچ تەواو ئیتر ئەوە تەواو ڕیکلامیشم بۆ کردی. کاکە حەمە. جان. زۆر بە کەمی بیر لە دانیشتنی دووقۆڵی دەکەیەوە بۆچی؟ وەڵاهی سۆران گیان ڕاستی حەزم لە دووقۆڵی نیە. بۆ؟ یەکەم وەک حەز، لەبەرئەوەی دانیشتنی دووقۆڵی بەرز و نزمی تێدەکەوێت. کێشە و مەشاکیلی زۆرە. ئەو شتانەی تێدەکەوێت. بۆیە جارێک کردوومە تووشی ئەو مەوقیفە بووم بۆیە تەرکم کردووە. کەسێک زۆر لە خۆم باشتر نەبێت دووقۆڵی لەگەڵ ناکەم. تێگەم. مەسەلەن کێ لە خۆت باشترە؟ کێ لە تۆ باشترە؟ زۆر کەس لە من باشترە. مەسەلەن توانی ناو بێنی؟ ناتوانم. خۆش ناکەوێت. بەڵام زۆر کەس لە من باشترە و پێم خۆشە دووقۆڵی لەگەڵ بکەم لەبەرئەوەی سوور دەزانم ئەو کەسە بۆ هونەر جوان دەکات ئیشی جوان دەکات بەس کۆمەڵێک هەیە کۆمەڵێک هەیە حەزی لە منافەسە و ئەو شتانەیە جا بۆیە هەر نایکەم بۆی کەس گلەیم لێ نەکات. پێم خۆشە لە سەرەتاوە زۆر ڕاستگۆ بن لەگەڵم باشە ئەگەر بۆ دانیشتنێکی دووقۆڵی باشە پێت بڵێن ئارام شەیدا یاخود نێچیر هەورامی کامیان هەڵدەبژێری؟ مەمخە مەوقیفەوە. نا وەڵا مەوقیف چییە؟ وەڵایی لەگەڵ کاک نێچیر کردوومە هاوڕێی نزیکیشمە وەک پێم گوتی لەگەڵ هەموو کەسێک دانیشتن ناکەم. بەڵام بەلامەوە ئاساییشە ئەگەر لەگەڵ کاک ئارامیش دانیشم. کامیان هەڵدەبژێری؟ دانیشتنێک کە ئەمشەو سۆرانی مام ئیسماعیل پێی وتووی دانیشتنەکە دەکەینە سێ قۆڵی هەم. نا سێ قۆڵ پارەی دوو کەسم پێیە. با کاک ئارام بێ لەبەر ئەوەی ئەوڕۆ پۆستێکم بینی کاک نێچیر لە فەڕەنسا. لە فەڕەنسا. باش بەس تەلەفۆن بۆ بکەن هەر دێتەوە. کەواتە بۆ دانیشتنی دوو قۆڵی ئەگەر پێت بڵێم ئارام شەیدا هەڵدەبژێری. بۆ من فەرقی نییە با ئەو بێت. با ئەو بێت باشە. گۆ چەندە زەحمەتە. ها؟ شوڵەم گو چەندە زەحمەتە. ئێ. ئەرێ وەڵا ئەرێ وەڵا ئاوهایە بە قوڕان جا بژەوە قورسە جارێ مایە. سیپان ئەگەر بۆ حەفلەیەک پێت بڵێن بڵێن سیپان خۆت وەرە باشە لە نێوان ڕۆمی هەرچی و عەبدوڵا هەرچی کەسێک هەڵبژێرە کامیان هەڵدەبژێری؟ ئەوە نەخۆشتە ئەوە شوێکیان گووە. نزانم. نزانم نییە و پارە پیاکردنە. هەردێ کرێخان و مۆلیدە و شتانە حساب کە نابێ ڕەفزی کەیەوە. وەڵی هەردوو متبت باشن. کەسێ خراپن. کەسێ کەسێ باشتر نابینم. هەردووکە ڕێزە خۆڵ نگمە هەی. باش تەواو. ئەرێ. من ناڵم کێشەی ئەوەتان هەیە کێشەی کۆمەڵایەتی. نا نا ئێستا نییە بەس. ئێستا تۆ بۆ دەبێ نەفەرێک هەڵبژێری لەگەڵ خۆت بیبەیە حەفلە. ڕۆمی دەبەی یاخود عەبدوڵڵای دەبەی؟ خودێک گەلەک زۆر زۆر عالەم دبێژن دەنگێن گۆ کیەکە ێ من وێ ڕۆمی. ئەز دێ مادەم دەنگی مەگی وەکی یەک بیتن ئەز دێ عەبدوڵای گە خۆ بم. عەبدوڵای دەگە خۆ بم. باشە. دەڵێن تەقلیدی ڕۆمی هەرکی دەکەیەوە. وەڵڵاهی تەقلیدا کەسێ من نەکریە. سیپان بخۆی دروست بوو. ئەرێ وەڵا. ئەم یانی وەکی بێژن من مە بخۆ لاژێت خۆت هەی من کەلیمێت خۆت هەی من ئاوازێت خۆت هەی. باش. زۆر فەرقە گە ڕۆمی. دەمەوێت لێرە شۆوەی بڵێم بەڕاستی لە ماوەیەکی کورت ناوبانگێکی زۆر، ئاهەنگێکی زۆر، حەفلەیەکی زۆر بەڕاستی هەم سیپان هەم بەڕای منیش ماشەڵا. ئەگەر تەقلید بایە نەدەگەشتە ئەو ئاستە چونکە تەقلید ماوەیەکە ڕاست. دوای ئەوە ون دەبی. ڕاست. بۆ هیچ جارێ بە تایبەت دێمە لای تۆ هندرێن بەس مەوزوعی من single ی تەواو نەبوو ئاگادار تا هەندێ خۆشەویستان بەدەستێر ئاوا دەکە. زۆر بە کەمی بیر لە ڤیدۆ کلیپ دەکەیەوە بۆچی؟ وەڵاهی زۆر زۆرم حەز لێیە بەڵام بۆم نەڕەخساوە زۆر کەس داوام لێ دەکا پێم دەڵێ بۆ کلیپ ناکەی بەڵام کاتێکی گونجاوم نەهاتۆتە پێش لەبەرئەوەی مەشغوڵم بە دانیشتن و بە خوێندن و بە کاری ڕۆژانەمەوە بەس ئیشەڵا هاوین 100% کلیپم دەبێت. ان شاء اللە لە کوردستان لە دەرەوەی کوردستان. سەوتەکە لێرە تۆمار دەکەم لەوەیە کلیپەکەش لە دەرەوە. لە دەرەوە. بەڵێ. باش هندرێن ئیشی حەفلە خۆشە یان live موزیک؟ یانی حەفلەی بوک و زاوا؟ بوک و زاوا. بوک و زاوا. بەڵێ. قورس نییە یانی بۆ منە مەسەلەن کە تۆ دەچی لە حەفلەی بوک و زاوا گۆرانی دەڵێی بۆ تۆ قورس نییە؟ بۆ من بێتر خۆشە. خۆشترە. داوەت دەکەم ژبەر وێ سەر stage ی چوم تێم. لە مانگێکا چەند چەند ئاهەنگی بوک و زاوات هەیە؟ داوەت نوکە یان دەست پێکام نەڤە ساڵێک ئەز داخلی یا داوەتم تەقریبەن ساڵ و نیڤێک هەیە چم بۆ داوەتە. هەیە هەیڤێ چار پێنج ئەوهایە ئەوها بەس live موزیک دایمیە هەر ڕۆژ. باشە با لێرە سیپانی تووشی مەوقیفێ بکەین باشە. خودێ تو سیپان هەردوو متەفقن جا فەرمێ. ناوەڵا بە قازانجی تۆیە لە مەسڵەحەتی تۆیە ئەو پرسیارە. سیپان ئەگەر ئەگەر زاوا تەلەفۆنت بۆ بکا بڵێ کچێکی گۆرانی بێژ بێنە لەگەڵ خۆت ئیلایدای دەوێ یان هەندرێنی دەوێ؟ نینە خدایە من کێف ئیلایدا تێ من کێف ئیلایدا تێ. خۆ تەلەفۆنە بۆ هەردوو گۆت کەم کیشکی مەجالە بێ بەخوای تەلەفۆنم بۆ هەردووکیان کردیە. نوکە ئەز لێرەمە لێرەمە. کامیان دەبەی؟ ئیلایدا. من تەلەفۆنت بۆ هەردوو گۆت کرد یەکەم جار ئیلایدات گەم هاتە و دوای ژی خوشکام هەندرێن. تەلەفۆنی بۆ هەردوو کات کەم کیشکی ماڵ بی هات ئەوێ دەبێ. هەردووکیان لە ماڵن کە هەردووکیان لە ماڵن. هەردووکیان لە ماڵن ئیجا کیشکی بێ شۆل بی دەبیژمێ وەرە ئەگە هات. هەردووکیان بێ ئیشن. کڕۆ ئەزا لێرەن ئەوە فەقیرێ المالی نوکە بێژە ئیلەیدا و هاو بێژە ئیلەیدا و هاو واخە چییە؟ ئیلای دەبی بڵا ئیلای دەبی. ئەوە چیە ئیلایدا و هەندرێنە. ئێ بڵا ئیلای دەبی یانی خەبەری وێ چونکە وێ گۆتە من. وەڵای زۆر عەیبە ئەوەش ئەوەش ڕەفیق ئەوەش برادەر. ئەگەر گۆلنی دەرکیشمەوە. ئینجا خۆشەویستان ئەمڕۆ دەمەوێت کەمترین پرسیار بکەم و زۆرترین بڕگە لە پرۆگرامی خۆم و خۆت ئێوە بیبینن دامان ناوە اینجا ئێستا headphone ێکمان بۆ هندرێن داناوە گۆرانێکشی بۆ دادنین ئەو گۆرانێکی بۆ دانێ دەبێت خۆی گۆرانێکی تر بڵێتەوە بزانین ئەو گۆرانێک کە دەیڵێتەوە چۆن دەردەچێ لە ئاواز دەردەچێ لە tone دەردەچێ شعرەکەی لەبیر دەچێتەوە جا ئێستا هندرێن حازری باش. ئاهی لێ هەوەسا لێ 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 وەسیلە وای وای چەو لێ وەسا لێ ماڵا وەسا لێ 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 وەسیلە. خودێ حتکام دێ چی دبەخت. نا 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 عفو استغفر الله و باسی چی کرد؟ ئای لێ هەرێ ناچم زازانا ئێ ناچمە زازانا. ناچی ناچی. چه گەورێ نەبی ناچم دیوانە. وەزنە خوەش لەوێ عەردی مە دەردێ دلێ چارە نینە. سۆران بەختێ تا خودێ ڤە چیە و ئەز ئەرکی ڤە. چ گۆرانی لەوێ هەیە؟ هێ؟ هێ؟ بەبێ خەمی بێژی خلاص. دەتوانێت گۆرانی بڵێەوە؟ گۆرانێک دیکە؟ هەر ئەو گۆرانی. ئەوە بێژم. هێندە ناهێنێ دونیا خەم بخۆی ئامانەتی هاتووی دەبێ زوو بڕۆی خۆی بەتایبەتی ڕۆژانی پیری باشە خۆ بگری. بەسە بەسە بێ عەرەبە پێ لە کوردی بی بەس ڕۆز. هێندە ناهێنێ دنیا خەم بخۆی ئامانەتی هاتووی دەبێ زوو بڕۆی خۆی بەتایبەتی ڕۆژانی پیری. بەڵێ خۆشەویستان من داوای لێبوردن دەکەم ئیترەوە بەبێ خەمی بژی. بەبێ غەڵەتی بە single ی بژی. دەست خۆش ئافرین دەرچووی بۆ قۆناغی داهاتوو. خۆش بوو؟ ئا زۆر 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 لەوانەیە دە live بۆ بێ. دەست خۆش زۆر جوان بوو لە پرۆگرام خۆت ببینەوە. خودێ ئەزانە خۆشم ژی ها والله. هەر زۆر زۆر. ئەرێ خودێ مانە سیپان مگۆتە. درست. سیپان دەڵێ منەجێری وێ ئانە سیپان. باوەی توانی بگوازینەوە کاکە حەمە. بەڵێ خۆشەویستان گوێم لە هیچ نییە. دەزانم headphone ەکەمان گواستەوە میحوەری کاکە حەمە شەیدا بە بەڵێ و نەخێر جواب دەداتەوە هەر پرسیارێکی لێ دەکەم. 10 جار عاشق بووم. 10 جار عاشق بووم. بەخوا تێناگەم. زام تێناگەی. 10 جار عاشق بووم. بەڵێ. گوێم لە هیچ نییە هەرایە لە ژوورەوە. خۆی هەر خۆی کاسپەکە ئەوەیە. هەرگیز زەواج ناکەم. هەرگیز زەواج ناکەم. هەرگیز زەواج ناکەم. نەخێر. ها؟ دەیکەم بۆ نایکەم. ڕقم لە دەنگی خۆمە. ڕقم لە دەنگی خۆمە. ڕقم لە دەنگی خۆمە. بەڵێ. خۆزگە هەندرێن نات بە ئەو پرۆگرامە. خۆزگە هەندرێن نەهات بە ئەو پرۆگرامە. خۆزگە یەکی تێدا بەزەوەی تێ پێ ناگەم. خۆزگە هەندرێن نەهات بە ئەو پرۆگرامە. نەخێر. تەواو. لە سیپان جوانترم. لە سیپان جوانترم. لە سیپان جوانترم. لە سیپان جوانترم. ئایا نا؟ تقریبا. سەحمەت دەکەم. برێدە برای. معدل بێ پارە. معدل بێ پارە. نەخێر. واز لە هونەر دێنم. دووبارە؟ واز لە هونەر دێنم. واز لە هونەر دێنم. بەخوا نازانم کامیان بڵێم. نەخێرەکە باشترە با نەخێر بێ. بێ موبایل ناتوانم بژیم. بێ موبایل ناتوانم بژیم. بێ تۆ ناتوانم بژیم؟ ئەو قسەیە بە شێ بڵێم؟ ها؟ بەڵێ. ڕۆژانە دەڕەفز دەدەم. دووبارە؟ ڕۆژانە دەڕەفز دەدەم. دووبارە؟ هەموو ڕۆژ دەڕەفز دەدەم بە کچەکان. بەڵێ. دەبا تەواو بێ بەخوا هەمووی لە زەرەدی منە. برای مەردە. ڕقم لە هەوادارەکانمە. ڕقم لە هەوادارەکانمە. ڕقم لە هەوادارەکانمە. هەواداری تێدایە با نەخێر بێ. بەڵێ بێ. پێم غەڵەت دەکا. پێم دەڵێن دڵی کچان. دووبارە؟ پێم دەڵێن دڵی کچان. پێم دەڵێن دڵی کچان. بەخوا نازانم بڵێم چی. بەڵێ. تەواو. تەواو شکور. تەواو. ئەڵڵا بەس خۆت ببینەوە بزانە چ کەتنێکت کردووە. ئەی چۆن؟ عەیبە. سیپان جۆل لێ بووە؟ جاریان با سیپان بێ. فەرموو برای. نا نا نەینە لەڵمێ بەڵای. بۆ چی نەینە لە تۆ خۆ لە کچە ئەوەی چی لە ژنە عەجەمەی. بەڵێ خۆشەویستان headphone ەکە هاتەوە لای سیپان هەر شتێکم وت بزانم هەست و ینی. ئیحساسی بەڕاستی بەقوەتە دەتوانی دووبارەی کاتەوە یان نە بزانم شتەکان ئێ سیپان حازری والله ئێ ڕقم لە خۆمە ڕقم لە خۆمە. مەقڵوبە. بەس گۆرانی بێژ نیم. بەس گۆرانی بێژ نیم. بژی سۆران. ئافەرین ئافەرین ئافەرین. هندرێن کەی گۆرانی بێژە؟ هندرێن. هندرێن ئێ. کەی گۆرانی بێژە؟ هندرێن گۆرانی بێژە. خوا لە سڵاو لەو مەعلوماتەی. ئێ حەمە بەڕاستی قۆزە. حەمە بەڕاستی قۆزە. حەمە. سەیری ئەو لا مەکە. دوبارە. حەمە بەڕاستی قۆزە. حەمە بەڕێزە و قۆزە. تقریبا دەست خۆش. هیچ هەوادارم نییە. هەوادارم هەیە لۆ. هەموو حەفلەکانم بەلاشە. هەموو حەفلەکانم بەلاشە. هەموو حەفلەکانم. بە پارەیە. بە بەلایە. بە پارەیە بەلاشە. هەموو حەفلەکانم بە بەلاشە. هەندرێن بەس دەنگی نییە. هەندرێن بەس مرۆ نیە. ئێ مرۆ نیە خۆ تەمان. لا ئینسانە. خۆت مرۆ نی. ئافرەتی. مرۆم نیە. ئەی چییە؟ ئافرەتە. ئینسانە. ئەی بۆ ئافرەت چییە؟ مرۆ نیە. عاشە کاکە و کەچم ناپێ دەکا. ئێ دەربێنە دەربێنە. دەربێنە بەسە؟ تووشی وەڵایەکمان دەکەی ئا. ئەتوو سەرەخۆرەی. بۆ وەڵا. بۆ هەندرێنی ئاشکەوە؟ هەندرێن دواز. عەیبە. پێت ئاگا لێ بوو چی گوت؟ براتێک کچکۆکە. ها؟ ئاگا لێ بوو؟ چی گوت؟ ها؟ هاوڵا من چی گوتیت خۆش. بەنزین بۆ چی گوتە پێدا مرۆ نی. هەر هێدفۆنەکەی لە جوتکەوە؟ ئێ. ئەو ئەوەی هەند ئەو بڕگەی هەندرێنی دووبارەکەوە. من ناتوانم. دەتوانی. دیارە زبیمە فیلم. ئێ دلێ خۆ لۆژێکی بژێ. ئێ ئێ بەدڵی خۆت. سەر ڕیتمێ ها؟ نا نا لەسەر ڕتمەی نا. ئەدێ. یا سلۆ. عەکسی وی. یا منی هەتا مرنێ ژی ناوێ تەستەمە من ناوێت بێتە بێژیم ژی نابێتە خرخەمە ئاگرێ دلێ من داوەرە بۆ من وەمرینە خەمێت من زۆر گرانن وەکیت سۆرانی نینە ئاگرێ دلێ من داوەرە بۆ من وەمرینە خەمێت من زۆر گرانن وەکیت حەمەینینە. دەست خۆش ئافەرین ئافەرین زیرەکترە ئافەرین خۆت خات. سەلماند. دی. شێر ئێ هەر پرسیارێک پرسیارێک پرسیارەکەی لە لە تۆ دەکەم باشە بەڵام لەسەر هەندرێنە بۆ نمونە مەسەن دەڵم تۆ بە هەستی شەشەمی خۆت جواب دەدەیەوە بۆ نمونە مەسەلەن دەڵم هەستەکەی هەندرێن حەزی لە چ ڕەنگێکە دواتر ئەو جوابە ڕاستەکەی دەڵێتەوە بزانم هەستی شەشەمی تۆ بە قوەتە یان نا باشە ئێ حازرن؟ یانی لە جیاتی ئەو جواب دەمەوە؟ تۆ بزانم هەستی شەشەمی تۆ حاسی شەشەمی تۆ بە قوەتە یان نا تێگەیشتی؟ بزانین جوابە ڕاستەکان دواتر هەندرێن دەڵێ ڕاستە یان نا تێگەم؟ ئێ حەزی لە چ خواردنێکە هەندرێن حەز دەکەی؟ خواردن قەلی ها؟ قەلیە قەلیە کێ حەز لێنە؟ چۆ ڕقی لێیەتی ئێ حەز دەکا هەواداری ئافرەتی زیاتر یان پیاو؟ پیاو پیاو ئەی ئەی خۆت هەردووک لا هەردووک پێویستە توش بەس ئافرەت نا ئاگادارم نا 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 برا نا چوی بە گێرەی سمێڵت بێ بە ژێرەی سمێڵم بێ دەبی بەس لە ناو مرۆ تازە بووم ئێ حەزی لە کامە ڕەنگە هەندرێن پەمەی لەبەرەوە ناکە جلەکەی پەمەیە بەس ئافرەت بە عام حەزی لە پەمەیە. بێ موبایل چەند سەعات تەحەمول دەکا؟ بێ موبایل؟ 5 سەعات وەک خۆم. کورە وەڵا یەک دەقە ژی. وەڵا ڕاست دەکەی زۆرم. ئەرێ وەڵا. ئێ پاشی. نا وەڵا. دیار نییە. چەند جار عاشق بوو هەندرێن؟ لە ژمارە نا. نانا ساڵ. یەک جار. مرۆڤ یەک جار عاشق دەبێت. ئێ لە خۆتۆ سەیری خەڵک مەکە. ئێ ئەگەر سەگێکی هەبێ ناوی دەنێ چی؟ ئەگەر سەگێکی هەبێ بۆبی. تەریقم نەکرد دوای. لە ژیانی لە چی زۆر دەترسێ؟ سیسڕکە. ها؟ مشک. سیسڕکە هەمە. ئەگەر ئەگەر میلیۆنێک دۆلاری هەبێت چی لێ دەکا؟ هەمووی بە مکیاج دەدا. نا من ئەو ئەو ژنانە نینم خۆدێز مکیاج. ئێ دەست خۆش. هەندرێن بزانین جوابە ڕاستەکان لای تۆیە و حەمە بزانین تا چەند جوابەکانی ڕاست بوو. باشە حەز لە چ خواردنێکە؟ برنج گەلوێت قەریە. برنج بە وشی؟ برنج. لە شتێک گەد هەبێ. ئەخە چ هەبێ؟ مثلا تڕشکە ئەوە بامیە قەلی برنج بە تەنیا ناخورێ بۆ خاتی ئەو قورعانە. زانم زانم ئێمە بەلکی حەز قەریە نینە چک ئەوە هەندێک تشتا گوتن بێ دلی منە بەهندێک. ڕاستە حالیان حەمە و هەندرێن دەڵێ بووک و خەسوم دەڵێ دایکم و عەیشێن. ئەوە جارە لێرە ئەوە. غەڵەت. ئا غەڵەت باشە. دەڵێ حەز دەکا هەواداری پیاوی هەبێت تا ئافرەت. تقریبا ئەرێ من باوەری من بژنێ نینە. بۆ؟ من باوەری بژنێ نینە. ئەی بخۆت ئافرەتی؟ ئەز بخۆ ئافرەتم ئەز ئافرەتم تەمام برادەرا من دایکا منم بەس هەندێک سیستەمی ژیانی دە هەموو هەموو برادەر برادەر نینن ئەوها باشە لەلایەن هیچ برادەرێکەوە هیچ ئازار کچ من ئازار شوێ دیتیە ئەوەن ئازار زیاتر لە ئافرەت بینیوە یان لە پیاو؟ من لە پیاوش دیتیە و من لە ئافرەت دیتیە بەس ئەکتەرشی یعنی برادەر ژن بێتر نێزیکی ژنەیە ژن بێتر مەسەلەن تو ئاختنێکی بۆ من بێژە فەرقە تو کێرەکێ لە من بدە ئافرەت یعنی چونکە وەکی منە. کەواتە هندرێن حەز دەکا هەواداری پیاوی زیاتر بێ. نا وەکی یەکەن ئەما بەس برادەری من کوڕە وەکی برادەر باشترە یعنی وەکی هەڤالتی بکەم باشترە. باش باش تا ئەم جوابی خۆم وەرگرت ئەنگۆش کەیفی خۆتانە وتی حەزم وتی هەندرێن حەزی لە ڕەنگی پەمەیە. من حەزی گەلەک گەلەک ڕەنگ شین و ڕەش. شین و ڕەش پام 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 دەڵێم موبایلی ڕۆژانە پێنج سەعات ئەگەر کە موبایلی لێ ون بێ پێنج سەعات تەحەمول دەکا. احتمالێک مۆبایل نەبژی احتیادیە. کوڕە شتی وانێ وانیە. وەڵای وایە. شتی وانێ. خێرە. زڵا بۆشی هەیە وابێ چونکە نەمبینی سناپ. هەر ڕۆژێ چێ؟ 10 ساعت لە سەرەتاوە نەمبینی. ئەتو نەدیت. چێ ئەو؟ ناوە هەموو سناپ کردووە دواتریش هەمووی. نا نا بابە وەڵا هیچ. بە دزی. ئەوە گەلەکی مۆبایلم نینم نا. بەس ئەگەر تەلیفۆن بکە جواب ددم لازم. یعنی لاشم ئەوە دبیت لازم جواب بدەم. دەڵێ یەک جار عاشق بوو هەندرێن. یەک جار خودێ بەلکی بچیکانی بەس عشق یەک جار مرۆڤ عشقی دکە بەس نە لە یەک جار ئەوەل. هەندرێن تۆ فەلسەفەی بۆ من لێ مەدە. فەلسەفە نینە بابا. ئێستا هەندرێن چەند جار عاشق بوو؟ هەندرێن والله خۆزی عاشق نابووم. والله خلاص. عاشق بوونێک عاشقت بووم ئێ، کەس وا عاشق نەبوو بێ عەیشێ. دو خلاص. دوو جار؟ ئا. براڕۆ. باوەڕی ئەمن عاشقی نەما خلاص. تەواو خلاص دەرگای دڵی خۆت قەپات کرد؟ قەپاتە. یەک نەفەر یەک زەلامیش نێتە ناوی ها ئاگادار بن ئەو پێم گوتن بەخوا. ئێ. ئێ، ئێ. دەڵە سەگێکی هەبێ ناوی لێ دەنێ بۆبی. خۆشە. خۆشە. دە سەگێکی بۆ بکڕە سەگێکی بۆ بکڕە ناوی لێ بنێ بۆبی. تەواوە. دەنگدارەی منە نا. دەنگدارەی منە. دەڵە لە مشک زۆر دەترسێ. ئەز هیچ ئەو شتانە ناترسم. یعنی ئاسایە بیگری؟ احتیادی. برا ڕۆم نایرم. والله وەڵام بۆ زەلامە. الگوندی ڕابیمە بخودێ. تەواو لە مشک ناترسێ. نا. سیسرکیش؟ نا. هەر هیچ؟ ئەوە پێلکمێ خلاص بچێ. وەڵا برا عەبسێ. دەجە پیاوە نە ژن هاتێ. وەڵا ڕۆژە سیسرکەیە کادوە ماڵەوە من لای قەڵاتێ بووم خێزان تەلەفۆنی کرد گوتی وەرە بیکوژە لێرە ئێ مرۆڤ ئەزعاج دەبێ مرۆڤ دەبێژێ بلە ئەف تشتانە نەبیت المالێ. یعنی ئەوجا سیسرکمان لە ماڵ هەبوو تەلەفۆن بۆ بکەین بێ والله بێ بام بکە خودی. بەمای کەسی. بەڵێ خۆشەویستان هندرێن پسپۆر لە بواری سیسر کوشتن مشک کوشتن. ئەوە تۆ دەبا ڕاوچی بای نە گۆرانی بێژ. ئەڵە میلیۆنێک دۆلاری هەبێ هەمووی دەدا بە مکیاج. نا من ئەو گەلێکی ئەو بە جلکە بەلکی بە خواردنی بەلکی بەس بە مکیاجی نا. باش. بەس هەگەر بەرنامەک هەبێ ئەم مکیاجی داتینم تشتێکم نا زیاتر نا. دەڵێ ڕۆژانە سێ جەمە دە جەم خواردن دەخۆم. ئەرێ وەڵا ڕاستە. ئەرێ خودێ. خۆی وتدا نەبوو. ئەوەی لەگەڵ من. وەڵا نەبوو بەس بۆیە. ئێ، باشە ئێستا عەکس دەبێتەوە. ئێ. من پرسیار لە حەمە دەکەم تۆ جواب دەدەیەوە بە هەستی شەشەمی خۆت بە حاسەی شەشەم وێڕێک وەکو ئێستا. حەمە من گەلەک عادی تەکرد بجا ڕەجا دەکەم. تەواو ئاگام لێت دەبێت. تەواو. ئێ. ئێ، بەلێ. حەمە پێی خۆشە پێ بڵن دڵی کچان. کێفاوی تێ ڤی تشتی بەس هەندێک جارا بێ دلی ویە. ئێستا تۆ یان جواب دا ها جواب مەدەوە ها جواب مەدەوە دێ. پێی خۆشە پێ پێ خوشە و پێ خوشە بەس بێ دلی ویە. وەڵا حەمە بە خۆش تێنەگەیشت. بەڵێ و نەخێرە. ئێستا ئایان نا. پێ خوشە تەواوە باشە کاکە ما پیاما چێ چێ ڕبێژم. وەڵا پیا هەموو پێیان خۆشە دڵی کچان. حەز دەکا هەواداری ئافرەتی زیاتر بێ لە پیاو. نا. ها؟ نا. نا. ئێ حەزت لە چ خواردنێکە حەمە؟ ئەوە مەرگە گۆشت گەل نان. یەک دانی بڵێ. ئێستا یەک ئێ یعنی یعنی مەرگە و گۆشت چی دەبێژن؟ برنج تەشریب شۆربە. ئەوانە. کورە تەشریب تەشریبە کچێ مەرەگە مەرەگەیە کچێ گۆشت گۆشتە برا. ژنە هەر کەس برسی. ئێستا کامیان؟ یان هەم بزیک دی. تەشریب تەشریب. تەشریب. ئێ. بە حەیاتی نەیخواردی. وەڵا بژی. ئۆی بابا تەواوە. ئێ. ئەگەر ناوی پشیلەیەکی هەبی ناوی لێ دەنێ چی؟ دەن ناوی سوسو. سوسو. قورعان قلەکەمەوە پێی دەگوتم سوسو. سوسو. سوسو وەڵا حەیا لە من نەوێ. ئۆی بابا. ئێ ئۆی. پێی خۆش نییە قەت زەواج بکات. چا گەلەکی خۆشی. وەڵا. ئا. بەس ئێستا نا. ئەگەر میلیۆنێک دۆلاری هەبێت چی لێ دەکەم؟ دەدی بە سەعاتە. چی؟ دەیدا بە سەعات. ئێ. ئێ. دڵی ڕەقە یان دڵی نەرمە؟ نا نەرمە. نەرمە. ڕەحمانە یان. ڕەحمان؟ ڕەحمان. یانی بە ڕەحمە. ئا. لە چی دەترسێ زیاتر؟ ئەوە؟ بەس نەڵێ مشک. مەعر. ها؟ بەلکی مەعر یان شەڤڕەش. شەڤڕەشی. شەڤڕەش چیە؟ تاری. ئا تاریکی. تاریکی. ئەو خو فعل نینە ئەو خو فعلی ژێ ڕەڤەکەم لێرە. حەفلەی بە چەند دەکات هەست دەکەی بە ئەوەی خۆت؟ خودێ ئەش کوزانم شێم پێکەن. حاڵێ دێ بۆ ئەوانی تر لە چۆ دەزانی؟ ها. تۆ لەگەڵی نەژیاوی. سەری دەم و چاوی مەکە نا. ئێ ئەز فالێ لێ بێت کە مازی چیە حاسێ چاوی بگەژێ. ئێ. ئێ نزا بخۆتی. ڕقەمێک بێژە. نا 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 خۆ پێ نەکەی عەیبە. نزانم. یا گران گران یان یا ئەرزانی ئەرزان. هەر ئەو شتەیە. ئەی وەسەت نابێ؟ نا حەمە حەدی وەسەتی نییە. آه. یعنی حەفلێ چاوە چاوە حەفلێ چ خوازێ داوەت هەیە عید میلاد هەیە چییە؟ کوڕە عیدی میلادی چی لە ڕێی خوا و پێغەمبەر. یەکە حەفلەی باش. زەواج. آه. وەڵا ez نزانم. آه. خودی نزانم. دەی شتێک 23 هەزار یان وەرەقە. وەرەقە حکی هەزار چوێ بابا. پرسیارە پرسیار بۆ ڕاست دەکەم نابێ وایە ئێستا من نووسینە ئەم دڵی کاتب عەدلم. ئێ. ئێ حەمە حەفلەی بە 23 وەرەقە دەکەی؟ کەمتر. کەمتر. یعنی بەپی ئاهەنگەکە کەوتووە بەڵام عادەتەن کەمتر. حەسەب بابی زاوایە. ئاوەتە. کوڕە مەسوولە بابی لە شارەوانیە ئەو هەیە. ئەی چۆن خاتری تێدایە. ئێ دەڵێ هەندرێن دەڵێ حەمە پێی خۆشە پێ بڵێن دڵی کچان. دڵی کچان وەڵاهی بەلامەوە خۆشیشە. ئاسایە ئەگە ببم و نەبم. نا نە خۆشیشە. خراپ نییە بەڵێ. تۆ. نا زۆربەی قسەکانی وابوون. وەڵا. ڕاست بوون. ئا وەگی من غەڵەت نەبوو. زانم باش یەکتر دەناسن. هەموو شتێک قسمەتە. ئێ دەڵێ حەزی لە تەشریبە. بە ژیانم نەمخواردووە ناشی خۆم. ڕق لێتی. هەر نەمخواردووە زۆربەی جار. جۆ لێیە ڕقی لە تەشریبە. گۆشتی سوور هەر ناخۆم. گۆشت سوور ناخۆی؟ ناخۆم. ئەدی حەمە بوا سوور و سپی؟ وەڵاهی خۆمان بڵێم چی. ڕق ئێ ناوی پشیلەیەک تەوێ ناوی لێ دەنێ سوسو دوور لە من. نا وەڵا سوسو ناوی کچانە. ئەخە پشیلەکەگە ئەگە مێ بێ. نا بەس غەڵەتەکە لێرە بوو نەمان زانی پشیلەکە مێ بێ یان نێر بێ. ئارە وەڵا بەشە بوو. ئا. ئەگە مێ بێ ناوی لێ دەنێی چی؟ ئەگەر مێ بێ وەڵاهی پشیلەیەکم بۆ هات لەو ماوە ناوێکیشم لێ نا بەڵام بەخوا بیرم دێنە پیتە و خلاص. تەواو عەیبی نییە. باش بە هەدیە بۆ تات؟ هەدیە بوو. کێ بۆی هێنای؟ ئەوە وەڵا گرنگە. کوڕ بوو بەخوا. کوڕ بوو. ئارە. باش. ئێ. ئێ، دەڵێ حەزی زۆر لە زەواجە حەمە. لایک. وایە. لایک. ئێ. ملیۆنێک دۆلاری هەبوو هەمووی دەدا بە سەعات. سەعات؟ ئا. بۆ سەعات؟ ملیۆنێک سەعاتەکەم گەلەکە. پێ جوانە. ئا، ملیۆنە گەلەکە. ها؟ ملیۆنە گەلەکە. نا وەڵا. وەڵا نازانم ملیۆنێک دۆلار لای تۆ چەندە؟ عادی ئەوەی بدە سەعات یعنی بچ بێژە. نا ئەگەر بۆ نە پارەیەکم لەبەر دەست بێ پێم خۆشە بزنسێکی پێ بکەم. باش. بەڵێ. ئێ، دەڵێت دڵی نەرمە ڕەق نییە. وایە. وا دڵی نەرمە. خوێندمیەوە. ئێ. ئێ، لە تاریکی دەترسێ؟ نا وەڵا. ناترسێ. ئاسایە من لە شێر بەس تاریکی ناترسێ. تاریکی نەبێ خەوم شێر پێ بەس لە ناکەوێ. ژنی خۆی دەترسێ. خۆم ئاسایی. اینجا ئەو بڕگەیەش کۆتایی هات. پێم خۆشە لێرە باسی کۆفی ئەنێرژی بکەین. حەمە سیپان جارێ. بە double espresso دەخۆی، cappuccino دەخۆی، slim latte دەخۆی. سەلیم کی؟ سەلیم چی؟ سەلیم ئیمام عومەری. ئەو سەلیم لاتە سەلیم. بە عەشایەری پێت بڵێم ئەوە بێ شەکرە، بێ شەکری بەیاعە. شەکر تێدا نییە؟ شەکری هیچ تێدا نییە. تەواو مشکلە. تەواو بۆت بکەمەوە؟ ئازیەتیشە. نا تۆ برای گەورەی. مەمنون. کاکە حەمە. جیان. cappuccino. وەڵای ئەمن خەوم دێ با ئێسپرێسۆ بێ. double espresso. ئەگەر تا دە ڕۆژکە نووستی بۆم بێنەوە. دە ڕۆژ. کۆفی ئێنێرژی. هەندرێن خان. بەلێ. دانکشە. تۆ بە تامی چ دەخۆی؟ slim latte بێ شەکرە دەخۆی؟ نا. ها؟ دەڵێ پارەی پێداوە. ئەوەی دەخۆی تەوا بیکەوە password ەکەی چوار سفرە. ئێ اینجا دەگە کیکس خۆشتریشە. سۆران ئەمە هەواداریمە. ها؟ کیکس. هەواداری کیکسی؟ ئەرێ وەڵا. تەواو. دیدۆ دەست بکەمەوە. بۆت دەکەمەوە بۆ وەرە پیاوەتی دەگە زەلامێکی ئەوها دەکەی. دەست خۆش. کاکە حەمە گیان ئەمە میوانەکانمان خۆش دەوێت. بژیت. هەندرێن خان فەرموو. عافیەتتان بێ جا دواتر هەدیەشم بۆ داناوە. مەمنونی. هەدیەشم بۆ داناوە بامیش بیخۆمەوە کۆفی ئێنێرژی بە تامی cappuccino. زۆر سپاس بۆ کۆمپانیای بیجیتی کە سپۆنسەری پرۆگرامی خۆم و خۆتە. مەوادەکانیان زۆرە بەڵام کۆفی ئێنێرژی و کیکسمان داناوە هیوادارم ئێوەش تاقیکەنەوە زۆر بە لەزەت و بەتامە هەنگاریە کۆفی ئێنێرژی. ئەو بڕگەیە تەواو بوو دواتریش حەزمان لە گۆرانی و کەیف خۆشی. ئەی خۆ من لە داخی تۆیا کاڵێ دەچم بۆ نادی نازانم بۆ وا دەکەی بۆ دڵی من جەلادی دە هەستە ماچم دەرێ کاڵێ ژیان بە ئازادی دوو دڵ بۆ یەک نەسووتێ هەر دەڕووخێ بنیادی دەڵێی کچی ترامپە جوانە پەرچەمی زەردی دەڵێی کچی ترامپە جوانە پەرچەمی زەردی. من ڕقم لە سۆرانە. ئەی لە ناو دەستەی کچانە دڵم دا بە یەکدانە ئەو یەکدانەیە بەڵام لە لای من هەموو ژیانە هەر هەمووتان دەزانن من ڕقم لە سۆرانە هەر هەمووتان دەزانن من ڕقم لە سۆرانە وایە؟ باریکەی لێرە و لەوێ باری لێ نابەشەوێ باریکەی لێرە و لەوێ باری لێ نابەشەوێ شێت و دێوانەی کردم ئەو یارم زۆر خۆش دەوێ بابە بگەم بە فریام من ئەو ساڵ ژنم دەوێ. با دانیشن نەفەرێک بیخوێنەوە. ئەی قوربانی ئەو گوڵەش بم لە سنا بیخەیتە سەری لە 24 سەعاتە دڵم هەژدەی لادەری پێم بڵێ خەڵکی بیتوێنی یاخود خەڵکی پشدەری سڵاو لە کاکە سیپان بۆ ئێمە تاجی سەری بۆ کاکە سیپانە بۆ ئێمە تاجی سەری ئەو کەسەی حەزی لێیە خوا بیکا بە هاوسەری ئێمەش هەموو بۆی دەبین بەچانی دوو نەفەری. ئەی یاری من هات لە ڕێیە شاجوانی شار و دێیە یاری من هات لە ڕێیە شاجوانی شار و دێیە وەک هەناسەیە بۆ من زۆرم پێویستی پێیە وەک هەناسەیە بۆ من زۆرم پێویستی پێیە زۆران بۆ خۆی دەزانێ ڕقم لا سەر و پێیە. بەڵێ خۆشەویستان دانیشتنی دووقۆڵی بە بەشداری کردنی کاکە حەمە و. ئەوە بۆ منە زەحمەتە بادینی دەبێژم. چی بە بادینی؟ ها، بە بادینی. نۆرماڵە بە بادینی گرنگەوەیە ئەو ناوانی تێدا بێ بە جوانی. تەواو. باشە بەس بە ستایلی خۆت یان باوە بە بە ستایلی خۆم. سۆرانی ئەم ناتانم. ئەی سۆرانی مەڵێ نا کەیف خۆتە. ئێ تەواو. ئێ بڕۆ. ئەڕێز. فەرموو کاکە یوسف. ها، یوسف. یەڵا دلا من. ئەرا هەی دلێ من. هێ هێ بابۆ متێشی بابۆ متێشی بابۆ متێشی دپشتە مل ئەو ساڵە دێ بمە سینگل. بابۆ متێشی دپشتە مل ئەو ساڵە دێ بمە سینگل. وای لا کچکا سنابێ هەی لا کچکا سنابێ دەستێ خۆ بە دەستێ من ئاش بەوە وەک حکوماتێ دەستێ خۆ بە دەستێ من ئاش بەوە وەک حکوماتێ. ئەمن داوا. بۆ من ناوی جۆ بایدن نای. ئاز چل جۆ بایدن بکەمێ؟ گۆرانی بۆ بڵێ لەوانەیە سنە ڤیزایە کرد داتێ. سۆران با بڵە بەس جۆ بایدن. ئێستا ئێستا بیدەم بە دەتخوا حەمە تا ڕتمان بدە. ئەی کورە شوڵانگ و گوندی ئاوێ. سۆرانی بۆ حەمەی. ئێ. شوڵانگ و گوندی ئاوێ مە قوقتاوێ من نییە. دێ حەمە حەمە مامۆستایە کاکە لە کەریمە. حەمە گیان جۆ بایدن. ئەی شێت و دێوانەی کردم دەردت لە ماڵم شنا شێت و دێوانەی کردم دەردت لە ماڵم شنا حەیفێیەک عەیبی هەیە زۆر حەزی لە خواردنە سڵاو لە کاکە سۆران هەر دەڵێی جۆ بایدنە ئەی سڵاو لە کاکە سۆران بۆیەڵێم لەو وتنە سینگڵ. ئەی هاوار لەو بەختەی من چون بێ کەپڵ و سینگڵم ئەی هاوار لەو بەختەی من من بێ کەپڵ و سینگڵم ئەی هاوار لەو بەختەی من من بێ کەپڵ و سینگڵم هەر لە خۆمەوە دەڵێی لێم کراوە غەدر و زوڵم هەر لە خۆیەوە دەڵێی لێم کراوە دەردی مامۆستا دەڵێ وەزعەکە شڕە گوڵم. سناپچات. ئەی یار بە سناپچاتەوە دوو لێوی دەکاتەوە یار بە سناپچاتەوە دوو لێوی دەکاتەوە بۆ ئیسلامێک دیار نییە ئەو یارم ماشکاتەوە دەبا بێت و دەرکەوێ چرای بەختم کاتەوە. ئەڵمانیا گۆرانێک کتێب بڵێ ساڵ. ئەڵمانیا. ئەی دەترسم پێی نەزانی تۆ بۆ من دڵ و ژیانی دەترسم پێی نەزانی تۆ بۆ من دڵ و ژیانی نازناوی شەیدام گۆڕی کردمە حەمە ئەڵمانی زەحمەتەکە ئەوە وای نووسیوە. ئەی شێت و دێوانەی کردم دەردت لە ماڵم مێشوو داوای ماسێکم لێ کرد نەیدامێ بنێشتی دەچوو لەگەڵ سۆران شەڕمانە هەر وەکوو بووک و خەسوو. تەواو. ئینجا زۆر زۆر سپاس بۆ هەموو لایەک دەستان خۆش بێ و وابزانم پرۆگرامێک لای من پرۆگرامێکی زۆر زۆر تایبەت بوو بەدڵتان بوو سیپان باش بوو وڵی لە سۆرانی باش نەبوو بەس عیبت نییە نا سۆرانەکەی میش سۆرانەکەی تۆ وەکو بادینەکەی منە سینیە ئێوەش تۆ ئەی هەندرێنیش ئەوە هیچە ئەوە یانی زۆر باشە و دەست خۆش پێرفێکتە و زۆر خۆشحاڵ بووم کە بۆ یەکەمین جار پرۆگرامێک دەکەین لەگەڵ خاتوونێکی شیرن و دەنگ خۆش و دەنگ زوڵاڵ ئیشاڵا سەرکەفتی بی زۆر زۆر سپاس بەدڵت بوو پرۆگرام زۆر بۆ کرماسی نەبوو؟ نا کرماسی نەبوو بەس هەندێک دلێمە شکست خلاص. جا گوناحی من چیە دڵی تۆ شکاوە پێشتر؟ نا ماش مکێ و بەحسی پێش کردی ئەم بەحسی نکێت کرد. ئەوەڵا خۆم دەپەڕێنمەوە. توخوام دڵین گۆم شکاندووە؟ نا وەڵای دڵی من نەشکاوە نازانم دڵی ئەو برادەرانە. ئەی بەوە چ هێندرێ وەڵای بە قورعان ئاو پێچمەوە ماڵی باوم. وەکی وەکی سحبەتێ تا ئێمەژی سحبەتانە. ئافەرین ئافەرین ئەمزانە خۆم توڕە کرد سوراوە. دەستان خۆش بێ زۆر سپاس دەمەوێت زۆر زۆر سپاسی ئەدا هۆم بکەم بۆ پەردە ئینجا پێویستان بە پەردەیە وەرنە ئەدا هۆم. پەردەتان دڕاوە جیرانەکانتان سەیرتان دەکات دەزانن چ دەکەن و چ ناکەن وەرنە ئەدا هۆم. زەواجتان کردووە و پێویستتان بە پەردەیە، شوقەی تازەتان داناوە وەرنە ئەداهۆن، لەبەروی بەڕاستی قوماشەکانیان کوالێت و دیزاینەکانیان زۆر زۆر تایبەتە، لە جادەی شۆڕش ئەوی بە ناوی منیشەوە هات ئەو discount ێکی باشیان بۆ دەکەن و گەر discount یان بۆ نەکردن ئەم لە گیرفانی خۆم دەیدەم. ها کاک رزگار تەواو. زۆر سپاس بۆ مارکێتی بلان بازاڕ کە سپۆنسەری سەرەکی پڕۆگرامی خۆم و خۆتە. 24 کاژمێر کراوەیە لە هەولێر، دهۆک، زاخۆ، سێمێلێ. هیوادارم سەردانیان بکەن و بە بەردەوامی داشکاندن و تەخفیزات دەکەن و زۆر زۆر سپاس و دەمهەوێت سوپاسی سەربازە ونەکانی ڕوپا گروپ بکەم کە بەڕاستی لە سەرجەم پرۆگرامەکان لەگەڵمانن وەکو ڤیدۆ و مۆنتاژ و سیسکۆ دڵە ناوی من بێنە گەعدەیە اینجا بەجدی هەر حەفلێک ئاهەنگێک event ێک عیدی میلادێکتان هەبوو بەڕاستی کارەکانتان ڤیدۆ و وێنە و ئالبومەکانتان بە ڕوپا گروپ بسپێرن لەبەر بەڕاستی کارەکانیان زۆر زۆر جوانە زۆر جگای سیقەنە و کوالێتون سیسکۆش لەگەڵ خۆتان بەرن بەخششی بدەنێ پەشیمان نابنەوە بەڕاستی سوپاس بۆ سیپان هەرچی تۆ خۆشەویستی گەلێکی زۆر سوپاس بۆ حەمە شەیدا. سۆران گیان ئەوەشم بیر نەچێ دەمەوێ لێرەوە سوپاسی کاکە ئەمیری دیزاین بکەم بۆ دورینی ئەو جلە جوانە و لێرەوە سوپاسی دکتۆرە بەسۆز بابانی دەکەم بۆ کردنی خۆڵی سمایلەکەم. دەستی خۆش بێ کاکە ئەمیر گیان زۆر سپاس بۆ ئەو قاتە. زۆر سوپاس بۆ ئامۆزای کاک سیپان کە ئەو قاتەی دا سپۆنسەری ئەمڕۆی پرۆگرام بوو. هندرێنیش قاتەکەی خۆتە یان کچی پورتە؟ ناوەڵا وە کاک سۆران بۆ من حاضر خۆی پارەی پێدا پارەی حەفلە و شتی پێدا وەڵا. سۆران بڵا دکتۆر دیار ژیان بیر نەکەین. دکتۆر ئەڵڵا بۆ هۆڵ اسماعیل دکتۆر دیار یەکێکە لە باشترین دکتۆرەکان کە خوا خێری بنووسێ هۆڵ اسماعیلی بۆ سیپانی کردو بۆی پێکەینەکەی جوانتر بێ بەڕاستی بەدڵتە شەکانی دکتۆر دیار براندە دەستان خۆش بێ و زۆر زۆر سپاس بۆ هەموو لایەک خۆشحاڵ بوون پرۆگرامێکی تر هەر شاد و بەختەوە. پشتی te من چنما جه ترسم دست من بچی. دل کر دریا خما بساخی من مرندید بساخی من مرندید بساخی من مرندید. کی هندی من حشت بکد نشه دیری تبجید یه دل دارا جک بکد هر دو چاوان کوره بید هر دو چاوان کوره بید هر دو چاوان کوره بید. یا هیا خوش بیر کم بس تجبیر کم دروه. وینا خول تدیر بکم نمن خار. من چ نەما یەترسم دەست من بچی تە دل کرد دەریا خەما بساخی من مرندیت بساخی من مرندیت بساخی من مرندیت. کی وەکی من حەش دەبکات ئەشێ دیری تەبژیت یە دڵدارا ژێک بکات هەردوو چاوان کۆرە بیت هەردوو چاوان کۆرە بیت هەردوو چاوان کۆرە بیت. ئەیها. سەنتەری سۆران. کی قربان کی قربان حەمە و سۆران قوربان. مامەڵە کاکە پێمان ناخۆش. یار کام گردن زره وابلند شوره و زره. یار کام گردن زره یار کام گردن زره وابلند شوره و زره. کی قربان کی قربان یوسف و مهدی قربان. کی قربان کی قربان سوران و حمه قربان. یار کام گردن زره وابلند شوره و زره. یار کام گردن زره وابلند شوره زره. او دیلان او ته خوشم تو خودت نشو دره. Güzel. Afiyet olsun. Ay بجي.